رهبر PKK عبدالله اوجلان دخوازه لگل سروک مسعود بارزانی لگل سروک هریما کردستانی نیچیوان بارزانی لگل فرماندار گشتی حسد جنرال مظلوم عبدی و بافل قوبات طلبانی بجفه كيف أكيد بيجا بردفكا بارتيا تف دم بارتي عايشة قل دوغان أفيكوت بشتي جفينا دم بارتي هردو هفسروكين وي بارتي تنجر باكرهان وطلاي هاتمو والله لأنقري داخليان يكتان بردفكا دم بارتي عايشة قل دوغان ده درباري نافروكا جفيني دا قوت وكا دم بارتي ده درباري بيفاجوية دا كارو خبات أو بريفا دبن دبیجا دوی دستلات جی به برپرسیاری خرابه و زانیاریان بده partinin opozisyonu. Sayın Öcalan, Sayın Mesut Barzani, Sayın Neçirvan Barzani, Sayın Mazlum Abdi. Rêzdar Öcalan dixwaze ku bi Rêzdar Mesut Barzanî, Neçirvan Barzanî, Mazlum Abdî, Qubad û Bafil Talebanê re bicive. Öcalan dixwaze bi nûnerê partiyên cudayên siyasî û kesayetiyên din re bicive. Em bawerin ku divê ev yek bi zûtirîn dem de were pêkanîn û dê sûda wê jî hebe. Gerektiğini düşünüyoruz, faydalı olacak. Serokê Bereya Kurdistana Sûriyê Siyamend Haco piştî 47 salan çû Rojavayê Kurdistanê niha li wê derê ye îro li gel her sê endamên şanda Kurdî Mihemed İsmaîl, Nesreddîn İbrahîm û Diktor Salah Derwêş civiya. Siyamend Haco diyar kir ku di wan her sê civînan da wî ji şandê xwestiye ku ji daxwaza sîstema federaliyê da nekevin û çi dest wan bêjî ew ê bikin. هەفدیتنێ مە هەبوون ئیندامێ شاندا کوردی یا دخوازێ بە شانێرە گفتوگۆ بکێ gelekî balkêş bû me dixwest aliyê xwe ve ji wan fêm bikin çi rengî ev danûstandin berdewam bin wê kengî şamê wê serdana şamê bikin û me ji aliyê xwe ve daxwaz kir ji daxwazê xwe yê duê wesîqa hevbeş de ya konferansa biryar ser hayetî standin newna xwarê yek jê mesela federaliyê ya di duwa mesela herêmeke yekgirtî Kurdî danûstandina gelekî baş bûn wekî dî me ji aliyê xwe ve daxuya kirin got em dixwazin alîkar bin vî wefdî re çawa bê ev wefdê ha ser pêşa roja Kurdistana Sûrî wê guftûgû bike di aliyê şêwermenda re em karin bi ware alîkar bin pêwîst e weke me bihîst dixwazin komîteka şêwermend çê bikin kesê bi spor Ewropî Amerîkî Brîtanî gelek kes hene got bi rastî di karê danûstandina de gelkî zanene em karin waj karin ji ware alîkar bin ji aliyê dîv em dixwazin berdewam bikin danûstandinê xwe em dixwazin hemû îndamê şandêra rojê li pêşiya me rûnin û li wa guhdar bikin û em jî karbin tiştê em karbin alîkar bin ware ji ware bibne xuya kirin. فرمانداریya navendiya hêzên Amerîka ku kesên Tom tê naskirin General Michael Corella diyar kir ku hîn jî hêza Daişê maye Daeş dikare ji nûva zindî bibe ji nûva dest bi êrişan bike. Corella di civînekê de li Kongresa Amerîka got Daeş dixwaze rewşa li Sûriyê ji bo xwe bikarbîne و اگر زخت لسر وره کم کرن دبیجه دکاره دنوا 2 سالان دا سوری کنترل بکه. کوریلا هر وها دیار کر کو نه هنک بیانی دا حکومت سوری دا تین بجی کرن و دوی او روشه جنیزک و بشوپینن. اشکره کر کو هجمارا چکدارن داعشه لعراق و لسوری در دوره 2000 مکیمه بگمان و دبیجه 8000 گرتین داعشه ده گرتیگاهن دهنه روش آوای کردستانه او گرتیگه او زندان جالی کردین سوری وال گورگوتناویتین بریو برنو دبیجه او کردین سوری مبستوی هزین سوری دموکراتیکه هفکارین امریکانه کوریلا دبیجه کرد راست راست به سروک سوری احمد الشرع را دا خفن هر وها گوت ترکی جی رولک باش لیست جبوکو کرد بکوین نوا حکومت سوری لگوری گوتنا جنرال امریکی کوریلا او لسر دیالوگا دنابر حکومت سوری و کردان دا دسکنن و د پیشروج داجی د بیجه و کسین دنجی نتوین دن یا جی کم نتوین دنجی بکوین ناوا وان دان و ستاندنان.
شاندن امریکی جبو سوری تنبارک دبیجه مترسیا کشتنه لسر سروک سوری احمد الشرع هيا باليوز امريكا باراك گوت جبركو الشرع خونيزكي ولاتن روج اوادكا دسريدا امريكا كاسن تندرو جويا كين نرازينا ودبكو احمد الشرع بكوجن ده هفبينا كده اللي قال الروجنامية أمريكية المونيتور بر برسي أمريكي بسنا الشرع جدا وقوت ويد جاران الشرع ديتيا أو زلامكي باقجل قرقوتنا وي زلامكي زيركا وزيدا جرينجي ندا باشا روج أحمد الشرع توم بارك بخواب بازرگان خانو برانه یا عقاراتنا دوستکی نزکی سروکی أمريكا دونالد ترامب باليوز أمريكا لتركي بارك قوت أو پشتگیریا ويا كدكن و هسده تفلی ارتش سوریه ببه وزیر نافخوی 16 هرم آلمانیا لگل وزیر نافخوی آلمانیا حکومت فدرال ده جفن بحثا کوچبران دکن بحثا پککه دکن جه باجار بریمنه پیامنیر روداوی آلا شالی لگل منه آلا بخیراتی نافروکا جوینه چیه و يعني چما جنش که و وزیر نافخوی فدرال گل 16 وزیر نافخوی هرم دجوه دڵبەخێن ساڵی دووجا وەزیرای ناوخۆی 16 هەرێمی ئەڵمانیا کۆ دەبنەوە باسی ئەمن و ئاسایش و پاراستنی وڵاتەکەیان دەکەن لەمڕۆ دەست پێ دەکەم کۆنفەرانسە 3 ڕۆژ دەخان تا ڕۆژی هەینیە هەموو وەزیرای ناوخۆ پێکەوە لەسەر چەند بابەتێکی گەرم کە ئێستا زۆر گرنگە لە ئەڵمان گفتوگۆ دەکەن لە ئەڵمانیا باسی چی دەکەن باسی سنووردارکردنی هاتنی کۆچبەرانی نایاسایی وەک چەندین ڕۆژە ئێمە چەند ڕۆژ لەمەوبەر باسمان کرد کە ئەڵمانیا ڕێکاری توندی گرتە بەر لەسەر سنوورەکان کۆنتڕۆڵی داناوە سنووردارکردنی کۆچبەران لەسەر سنوور بە وڵاتانی دیکە کە لێوەی هاتوون هەروەها لێرە دەیانوێت پێکەوە دانیشن بزان بە تەواوەتی چۆن بتوانن بەڕاستی هاتنی کۆچبەرانی نایاسایی سنووردا بکەن لە هەمان کاتە سیستەمی دەبڵین بۆ ئەمان زۆر گرنگە کە دووبارە کار بکات و ناو وڵاتانی ئەندام لە یەکێتی ئەوروپا و هەروەها چۆن بتوان سنوورەکانی دەرەوەی یەکێتی ئەوروپا بپارێز واتە سیستەمی پەناخوازانی یەکێتی ئەوروپا ئەمان دەیانێت بە زووترین کات جێبەجێ بکەن ئەو سیستەمە چیەڵێ گێس ئەڵێ هەر لەسەر سنوورەکان یەکێتی ئەوروپا هەر لەوەیە کە هەچ کەسێ پێخستە ناو وڵاتی یۆناان بێ ئیتالیا هەر وڵاتێک بە سنوورەکانی دەرەوەیەکێتی ئەوروپا لەوێ تەماشا بکرێ ئایا ئەم کەسە مافی مانەوەی وەرگرتی پەنابەری هەیە مافی داواکردنی مافی پەنابەری هەر لەوێ یەکلایی بکرێتەوە ئەگەر کەسێ مافی مانەوەی هەبێ ئەو کاتە دەبێت بەسەر وڵاتانی ئەندام لە یەکێتی ئەوروپا دابەشکرێ هەچ کەسێکیش مافی نەبێ هەر لەسەر سنووری دەرەوەی یەکێتی ئەوروپا دیاپۆرت بکرێتەوە بۆی ئەو کێشی کە ئێستا هەیە لە ناو یەکێتی ئەوروپا کە وڵاتان کە کۆچبەران لە ئیتالیا یەنە ئەڵمانیا پاشە ناخوازم بگەڕێنەوە بۆ ئیتالیش وەریان ناگرێت بۆی ئەم کێشە کۆچایی بێت ئەمە یەکێک لە پرسە گرنگەکە پرسێکی دیکەش کە کەمێک لەمەوبەر وەزیر ناوخۆی برێمن کە برێمن هافن لێرە کۆنفرانسکە بەڕێوە دەچێت سێناتۆری ئەم شارە بە منی گوتی یەکێک لە پرسەکانی دیکە کە داوای کردووە پرسی پەکەکەیە بۆچی پرسی پەکەکەی ئەمان دایانێت لە وەزیر ناوخۆی فیدراڵەوە لە نزیک و گوێبیستی بابەتەکە بن چونکە ئێستا کە لەو کاتەوەی کە پەکەکە وتی ئێمە خۆمان هەڵەوەشێنەوە چەک دادەنین و پرۆسی ئاشتی لە تورکیا بەڕێوە دەچێت ئەمە مانایەکی زۆرە بۆ ئەڵمانیا وڵاتانی ئەندامێکێکی ئەوروپا چۆن مامەڵە لەگەڵ ئەم پرسەدا بکەن چونکە وەکو خۆی دەڵێ فەرمانگەی ئەم وڵاتە ئەمن و ئاسایش ئەم وڵاتە سەرقاڵی پۆلیسی ئەم وڵات سەرقاڵی پرسی پەکەکەن چونکە چەندین سکاڵا هەیە لەسەر ئەو ڕێکخراوە بۆیە ئەمان دەڵێن بۆ یەکلاییکەنەوە چۆن مامە لەگەڵ ئەو پرسییا بکەن ئەمە زۆر گرنگە و هەروەها پرسی قەدەغەکردنی پارتی ئافD ئایا ئافD دەتوانێت قەدەغە بکرێ ئایا ئافD پارتێکی ڕاستەوە تونندڕەوە ئەمان دەڵێن پارتێکی ڕاستەوە تونندڕەوە بەڵام لە وڵاتێکی دموکراسی وەکو ئەڵمانیا دەتوان قەدەغە بکەن کە 10 میلیۆن کەس دەنگی پێداوە ئەمانە پرسی گرنگن سێدانە ڕۆژ وەزیرانی هەر 16 هەرێمەکە لەگەڵ وەزیری ناوخۆی فیدراڵ کۆ دەبنەوە گفتوگۆ لەسەر ئەم بابەتانە دەکەن کاتە بەیانی ئێمە دەمانێت بزانین چۆن مامەڵە لەگەڵ پەکەکە دەکرێت لە چەند ماوەی داهاتوودا لە ئەڵمانیا و لە ئەوروپا بۆ ئێمە گرنگە بزانین ئەو پرسیارەتوانم بەیانی وەڵامتان بەمە دڵبەخەن گەلێکی سپاس ئاڵاشالی ژ باژارێ برێمەن